ناوی خوای گەورە و میهرەبان بە خراردێکی گەرمی قوتابیانی خۆشەویست دەکەین بەخێر بێن بە بۆنەی دەستپێکی ساڵی خوێندنی 2023-2024 قوتابخانەکەمان قوتابخانەی کلێڤەر ئاهەنگێکی خنجیلانە ئەنجام دەدات. ئاهەنگەکەمان بە چەندین چاڵاکی دەست پێ دەکەین. قوتابیانی خۆشەویست، منداڵە چاوگەشەکان، ئێستاش وتاری بەخێراتن لەلایەن مامۆستا ڕێبوار سەرپەرشتیاری قوتابخانەکەمان قوتابخانەی کلێڤەر پێشکەش دەکرێت با جەنابی بفەرمێن. بەناوی خوای گەورەی میهرەبان سەرەتا سوپاس بۆ ستافی کارگێڕی کلێڤەر بۆ مامۆستایان و قوتابیان بۆ سازدانی ئەمە هەنگە جوان و خنجیلانە هیوای سەرگەفتان بۆ دەخوازین و هیوادارین ئەم ساڵی خوێندن 2023-2024 بە سەرکەوتووی ببڕن و چۆن میدا و سەرەتاکەی ئەوا دڵخۆشن کۆتاییەکەشی هەر بە دڵخۆشی بێت. زۆر سوپاس، سەرکەوتوو بن، دەستان خۆش. منداڵانی خۆشەویست، ئێستاش گۆرانی خنجیلە لەلایەن مامۆستا ژیا و قوتابیانی پۆلی دووەمی بنەڕەتی با بفەرمێن. ئێستا هەتاوە ئامادە دەبن گۆرانی سڵاو دایە گیان، سڵاو بابە گیان، 1 2 3 4 سەپا چێداچی کۆی خۆشەوەی دەست برنکە، ئەدی چێ بابی کۆی خۆشەوەی دەستەکەی کێ برنکە، هەر بژی چەپرێک لێدەم بۆ خۆتان. ماشەڵڵا ماشەڵڵا گوڵە جوانانە، چەپرەکیان بۆ لێدان. 1 2 3 4 نشمیلم پپولای گلزارو نسکولا وردیلم گلخونچا خنجیلم جانکیلا نشمیلم پپولای گلزارو نسکولا وردیلم فرشتای ولاتم زریوای آواتم گلالای نوروزو خنده روش حالاتم فرشتای ولاتم زریوای آواتم گلالای نوروزو خنده روش حالاتم کربلای کردانم پاکجو خندانم روشنایی دشتانو بتکوسر هردانم کربلای کردانم پاکجو خندانم روشنایی دشتانو بتکوسر هردانم گلخونچا و خنجیلا
گوڵزار و ناسکۆڵە ورتیلان گوڵخونچە خەنجیلان جوانکیلا و نشمیلان بە پولای گوڵزار و ناسکۆڵە وردیلان گوڵخونچە خەنجیلان جوانکیلا و نشمیلان بە پولای گوڵزار و ناسکۆڵە وردیلان هەر بژی چەپڵە چەند بۆ نەدەن ئافەرین بۆ ئێوە